بەیادی مەنسووری عەبدوڵڵاهی خۆشەویستی خۆمە هەتا تاران سڵاوی لێبێت. ئافەرم خەڵاسی چاومانە برامی یاوەری چاو. ئافەرم پیر بووی باوکە ڕۆ باوکە داوە ڕیشی سپی بوو بووی بە پیاوی پیر. نانا ڕیشم سپی بوو منیش بووم بە پیاوی پیر. تاماوم بۆ تۆ عەسیرم عەسیر. سلام عەلەیکم ئەی دادە دڵگیر. سلام عەلەیکم. عەلەیکم السلام. السلام عەلەیکم. عەلەیکم السلام عەزیزەکەم. مرحبا. السلام علیکم. علیکم السلام. یاخوا بەخێر بێی شیروان گیان بۆ لام. یاخوا بەخێر بێی مامۆستا بۆ لام. بژیت. ئەها چۆمانن من ماڵتەیەکان لەگەڵ یاوەریەکان. برایم لە جۆی باوکە ڕەخوا من ڕەو بیری بووی. ئەی لە شاری باناوە تا سلێمانی. لە شاری بانە دای دای تا سلێمانی. ئایا جاچای شیروان بەند و گۆرانی بەیادی جوان ڕۆ ئەتوە شاومانی بەیادی جوان ڕۆ. السلام عليك. عليكم السلام. بخير مستر ساو. اهلا وسهلا. السلام عليك. عليكم السلام. يا اخوان بخير. اي شيرين كلام. يا اخوان بخير. شيرين كلام. بارك الله. اها يلا يلا. تایبەتیان قاعدەی بۆ کاکە برایم یاوەری و کاکە وەحید یاوەری و ئەرێ یەکی سەنگتان هەیە چوار یاسیان ئینشەڵڵا هەر پایەدار بن. ها ئەو شۆخە مەزەدارە بۆچی نامەنانێرێ؟ ئەو شۆخە مەزەدارە بۆچی نامەنانێرێ؟ من دەڵێم خۆشم دەوێ کەسی ئەو ڕادەبێرێ. من دەڵێم خۆشم دەوێ کەسی ئەو ڕادەبێرێ. ئەها سبرك ليدن بزواري سازيانة كماري هر خوشي خال عثمان قلي شيروان نيزاري هر بو أهلي مالتيا بمالا قوزي ساري بو إبراهيم يا آوري خمن نبي صامو.